لسالی 2007 و برهینا چندین پروژه گرنگی لناو سنتری سلیمانیو قزاو ناحیکان جبجه کردوا بلان بهوی روتیناتو دروس کردنی کشه لما ملکانیان وای کردوا انجام دانی پروژه کان لسلیمانی زور دواب کوید دیاتنی او گیرو گرفتانه که هبو نبیونی همه هنگی ولی نیوان برای برایتی و دوائره کانا ایم هر پروژه که و برینان 11 بو 13 دائره پی بیسه اگر لهر دائره یک دو مانگ بو سی مانگی پی بچه او خود زنی یک دو سالی بو پی بچه اما عرف یک بوار لسر استی کردستان ایش بم شوازه ایش بکر روشتوا استا برای جگری سرو که انجومنی وزیران برده که درست کردو نیوان او دوائرانه بوی مستثمیره که یک جرب چه تبردمیان بوی پروژه که یک جرب چه تبردمیان بوی پروژه که بتوانین لما بەگوتی بەڕێوەبەرایەتی و بەرهێنان زۆرێک لە وەبەرهێنەران لە وڵاتانی دراوسێ و خوارو ناوەڕاستی عێراق کار ئاسانیان بۆ دەکرێ و قازانجی جۆراوجۆریان دەخرێتە بەردەست بۆیە پێویستە کار بکرێت بۆ ئەوەی ئەو سەرمایەی کە وەبەرهێن خەرجی دەکات لە ناوخۆی کوردستان بێت ئێما مانەوەی مامەڵەکانیان وەکو ئەم چەند ڕۆژی کە ئێستا دەستمان ناوەتەوە مانەوەی هەر بۆ تاقیکردنەوە یەکەم 55 پرۆژەمان وەرگرتووە کە خۆمان مامەڵەکانی هێنین و ئەبەین نەمانیشتەوە بەرهێنەر بێت لای مامەڵەکانە هەر خۆمان بەکو فەرمانکەن لە بینی خۆمانە تیمی تایبەتمان کردووەبەین و ئیشەکان خۆمان بە تیم هەموو بەڕێوەبەرەکان و بەڕێوەبەرە گشتیەکان بەپێی زانیاریەکان ئەو پرۆژانەی کەوا بڕیارە زووتر تەواو بکرێن هەژدە پرۆژەی نیشتەجێبوون و پرۆژەی ڕێگاوبان و کشتوکاڵی و پیشەسازی و زۆرێک لە پرۆژەی ستراتیژین وەک وەبەرهێنەران باسی دەکەن لە ماوەی ڕابردوودا و لە سلێمانی ئاستەنگی زۆر بۆ کارەکانیان دروست دەکرا بەڵام ئەو هەنگاوانی کە نراوە ڕەنگە ئاسۆی چارەسەری کێشەکان دەربخات و کارەکانی پرۆژە خزمەتگوزاریەکان کە بە سوودی هاوڵاتیانە دەست پێ بکەنەوە. هاوژین جەمال، کوردستان 24، سلێمانی.